جەنەڕاڵی پەمەیی شیرینی جوان لە شاخ و ئەشکەوتی دڵداران ئەم جارەیان پەمەیی دەرکەوت بوو. پەمەیی دڵ، پەمەیی لێو، پەمەیی کۆڵ، پەمەیی ڕوخسار و پەمەیی بوو پەمەیی. زۆر جوان گوڵی سروشت بوو، پەمەیی دەیکرد گوفت، پەمەیی دەیکرد هەست، پەمەیی دەیکرد جوانی نەست، پەمەیی دەیکرد لەنجەولار، پەمەیی ڕێی دەکرد شاخ و داخ. پەمەیی بوو پەمەیی، هەر لە پەمەیی ئەو ئەم ڕۆژەم گشتی پەمەیی بوو. پەمەیی بوو پەمەیی، ژیانم پەمەیی، سۆزم پەمەیی، شاخم پەمەیی، نیگاکانم پەمەیی، هەستەکانم پەمەیی، ژوانی دۆڵی جوانمان